مەرگی قاسملوو مەرگی خۆرەتاوە. گۆڕێک لە پێرلاوشێز هەیە، فریشتەکان دەبینن هەموو شەوێ نیشتیمانم بۆ لای دەفڕێ، دەچێتە ژوور سەری دڵنەوایی دەداوتەوە. گۆڕێک لە پێرلاوشێز هەیە، بەهاری هەموو ساڵێ نێرگزەکان چەپک چەپک دەستنە سەری ڕادەوەستن. لە تاسەی مردنیدا شەو نەماسا زەنگوڵ زەنگوڵ ئاورەقەیان دەڕژێتە خوار، هۆن هۆن فرمێسک هەڵدەڕێژ. لەم هەواورە دوور دەستەدا گۆڕێک هەیە، هەموو جارێک کە ئازادی لە گەڕاندا شەکەت دەبێ، ئەچێتە لای ئۆقرە دەگرێ. گۆڕێک لە پێرلاوشێز هەیە، نەتەوەیەک لە تاو مەزروی دیتنیدا بۆی دەسووتێ و ئاور دەکرێ. گۆڕێک لە پێرلاوشێز هەیە، پێغەمبەرێک تێیدا خەوتووە، شۆڕەسوارێکە گلاوە، کەڵەمێرێکە پێکراوە، لەسەر چێلەکەی نووسراوە کە من مردم کورد ناومرێ. ئۆ قاسملوو، ئۆ پێغەمبەرە پێکراوەکەی کورد، تۆ کێ بووی کە پەیڤەکانت لە ئامێزی دایکم گەرمتر، هەناسەکانت لە شنەبای ئازادی فێنکتر، خەندەکانت لە هەرچی مۆسیقایە خۆشتر. خۆزگە بتزانی با ژیان بەبێت تۆ چه ئاوازێکی حەزینە و چ نەغمەیەکی غەمگینە. مامۆستا گۆڕغەریبەکەم، ژیانە شیرینەکەم، من چیم هەیە لە ساڵ ڕۆژی نەبوونتدا پێشکەشت کەم، تەنیا جەستەیەکی لاوازی گڕگرتوو نەبێ کە ئەویشم ساڵانێکە کردوتە خەڵاتی سووری ڕێبازەکەت. ئەم شەو گەرمەشینە، ئەم شەو گەرمەشینە، هەنوو کە داویە پیرەم ڕاوسپاردۆ بێتە دەرێ، بەرۆکی خۆی دا بدڕێ، شیم بژێڕێ، پرسەی گشتی ڕاگەێنێ. منیش لێرە دوور لە زێد و کاشاونەکەم، لەسەر بستە خاوچێکی سەر ئەم ئەستێرە ناومۆیە، دەستی هەرچی کیژ و کوڕە دەگرم، دەیکەمە ڕەشبەڵەکی گریان و ڕوو بە پێرلاوشێز سرودی ئەبەدی دەڵێنەوە. ئێمە خەڵکی وڵاتێکی بێناسنامەین، ئێمە خەڵکی وڵاتێکی بێناسنامەین، دەمان کوژن، دەمان بڕن، قڕمان دەکەن، سێدارەمان بۆ هەڵدەخەن. قاسملوو، هاتنت لە پشکوتنی هەڵاوڵە برایمە و ئۆغرکردنت
لە گوڵجاری پەپولەیەک دەچوو. هاتنت لە پشکوتنی هەڵاڵە برایمە و ئۆغرکردنت لە گوڵجاری پەپولەیەک دەچوو. کوێر بن کە تۆیان کوشت، ژیانیشیان کوشت، کە تۆیان کوشت، جوانیشیان کوشت. هەرچی پێکەنین و بزە بوو تۆرا، کۆترەکان لە گمە کەوتن، هەمووی هەڵفڕینە تاریکی، کاتژمێرەکان کڕ بۆی کەوتن. خاسم لوی کورد تکا کارتین بگەڕێوە چاوەڕێتین. خاسم لوی کورد تکا کارتین بگەڕێوە چاوەڕێتین. کفنی سپید بدڕێنە، سینگی زەوی شەقکە، بگەڕێوە بە یەکجاری. کوردستانم لە بێنازیدا دەخینکێ، ڕزگاری کە بگەڕێوە بە یەکجاری. کوردستانم لە بێنازیدا دەخینکێ، ڕزگاری کە.